دەوەڵڵاهی وبیللاهی وتیللاهی ڕۆژانە کە یانی کە کەشناسی کەشناسی دەرێ بارانە یانی خەرک خەمی دەکەوتە بەرێ لەو ڕێی. ئەم بەخۆم بەخۆم بەخوای گەورە کە سوزدەی لۆ دەبەین جار هەبووە پێنج ڕۆژان ئاوم نەبووە پێنج ڕۆژ نە مقابەلەکم کردیە نە داواشم کردیە. مەوزوعەکە تڕێلەیە بەڕاستی ئەگەنا وەڵایی سەیارەی گچکە یەکجار ئەوها زۆر زۆرە بەڵام یانی کێشەکە تڕێلە دروستی کردیە ئەوجا تڕێلەش یەعنی مرور ئەمن بەڕاستی عەز ناکەم یەعنی ها ئێستا تخوا تەمشای ئەو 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 تڕێلی کە تەمشاکە چادری پێدا نادا قوم و زیغ نییە ئەوها بە جادەی دادەڕژێ بە جا ئەی کورە خێر ئەو کەینی ئیشە ئەو کەینی وەزعە کاکە ئەتوو لە هەموو دنیای خەرک هەموو کاسبە هەموو کاسبی دەکا بەڵام دە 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 ڕەقابەچی دادنێم کاکە ئەتوو کە قوم و چگری بار دەکەی لە لە چ پێ دەرێن لە غەسالەی لە عەدی خۆت بارکە باریش دەکەی چادرەکی بە سەدادا تێدەگەی ئا کوچی ئەوەندە دەرەپەڕی بە جامی دەکەی بەلا یانی بەڕاستی خەرکەکە یانی برێن نازانم یانی خەرک بۆ دەزانی بەس پارەی پیاکە لە جیرفانی دانێ و تەواو بەخوای ئەوها نییە.